خۆزگان ئێمە خۆزگەی گەورەترمان گەلک زۆرە، بەس خۆ بە قسە ناکرێ. خۆزگەی گەورەترمان گەلک زۆرە، ئینشاءاللە ئینتخابات دەکرێ، بە خاوێنی دەکرێ، خۆزگەکانمان هەموو دێتە جێ. یانی خۆزگەی ئەوە دەخوازی کە هەڵبژاردنێک کرا نەزیه بەبێ فرت و فێڵ بێ؟ بەبێ فرت و فێر بوو، بە تەئکید حەز دەکەین بێ فرت و فێر بی، کێ دەرچوو پیرۆزی بی، بەس مهم ئەوەیە خاوێن بی. لە ژیاندا خۆزگە بە چی دەخوازی؟ وەڵا بە داهاتوو. ئەرێ وەڵا ڕابردوو سەچ وا خۆشمان نەدیتە، ئینشاڵڵا داهاتوو باش دەبی و قەناعەتشم وایە باش بی. باشە خۆزگە لە داهاتوو بە چی دەخوازی؟ یانی داهاتوو چۆن بێ؟ داهاتوو هەندەک ئەو گەندەڵیانە کەم ببتەوە، تەسەور دەکەم ژیان زۆر خۆش دەبی. ڕابردووش هەر زۆر ناخۆش بوو، بەس خەرک هەر دەرێ ڕابردوو لە بۆ شتی باش نەبوو، بەس شتی زۆر باش هەیە. ئێمەش چاوەڕێی ژیانێکی زۆر خۆش و باشتر دەکەین. تۆزەک مەسەن عەدالەت هەبی ئینشاڵڵا زیاتر معاشات تەوزیع بکرێ، خەرک ئارام بی، چ مشکلەی نییە. واتە تۆ خۆزگە بەوە دەخوازی کە لە ئایندەدا مافێکی سەرەتایی خۆت لە کاتی خۆی پێ بدرێ؟ هەر ئەوەیە دی، زیاتر نییە. خۆ ئێمە نامانەوێ ببینە مشتەگەم، بە دەمانەوێ مافەکی تەبیعی خۆمان هەبی و زیاتر نا. یانی ئەوە خۆزگەی تۆ؟ ئەرێ خۆزگەی هەموو کەسەکە برا، یانی خۆزگە ئینسان وەکوو سیاسیەک بیر ناکەمەوە، وەکوو نەفەرەکی ئیعتیادی بیر دەکەمەوە. خۆزگەی منەوە لێمان گەڕێن ئیشان لە خۆی ژیانێکی خۆش بەینە سەر، مشکلەمان نییە. باشە نابێ خۆزگەکانی تو گەورەتر بێ؟ خۆزگان ئێمە خۆزگەی گەورەترمان گەلەک زۆرە، بەس خۆ بە قسە ناکرێ. خۆزگەی گەورەترمان گەلەک زۆرە، ئینشاڵڵا ئینتخابات دەکرێ، بە خاوێنی دەکرێ، خۆزگەکانمان هەموو دێتە جێ. یانی خۆزگەی ئەوە دەخوازی کە هەڵبژاردنێک کرا نەزیه بەبێ فرت و فێڵ بێ؟ بەبێ فرت و فێر بوو، بە تەئکید حەز دەکەین بێ فرت و فێر بی، کێ دەرچوو پیرۆزی بی، بەس مهم ئەوەیە خاوێن بی. ئەرێ وەڵا ئەو خۆزگانی ئێمەیە. ئەوە خۆزگەی تۆ کە هەڵبژاردنێکی پاک و بێگەرد. پاک و تەمیز بە تەئکید. ئەرێ وەڵا حەزم لێیە ئەوە بکرێ، هەموو دنیاش ئەوەیە، پێش بە شەڕ و شۆڕ نابی، ئینتخاباتەکی نەزیه هەبی، لۆ خۆت دەتوانی نوێنەری خۆت بسم بە تەبیعی هەربژێری، ئەوە خۆزگە. ئەو کاتی دڵت خۆشە. دڵت خۆش دەبی هەرچێ دەرچی بە تەئکید، بەس بە بێ فرت و فێر. ئا تەواو. خۆزگە بە چی دیکەش دەخوازی؟ خۆزگەکان لەوەوە سەرچاوە دەگری، ئەگەر ئینتخاباتەکە بگری خۆزگان کەم و دێتە جێ.